چونکە کە ئەشفەرمێ ولا تفرقوا، ابن جرير فرمي يعني جل ثناؤه بقوله ولا تفرقوا ولا تتفرقوا عن دين الله وعهده الذي عهد إليكم في كتابه من الائتلاف والاجتماع على طاعته وطاعة رسوله صلى الله عليه وسلم والانتهاء إلى أمره. بگەینەوەی کە ئیتر بنبەست بێ، کە گەیشتینە فەرمانی خوای پەروەردگار، کە گەیشتینە قورئان و حەدیسی صحیح، تەواو بوەستین، مەجالی ئیجتیهادی تیا نامێنێ. تۆ ئایەتەکەی قورئان ڕەفزەکەی تۆ بۆ ڕەئی خۆت، بۆ ڕەئی ئەمیرەکەت، بۆ ڕەئی کەسێکی تر، ئێ ناکرێ. ئەمە چۆن ئەکرێ؟ جا ئایا لە ناسینی دەقەکە و زانین و تێگەیشتن و پێوە پابەندبوونی بێ، یا لە ناسینی واقعەکە و شیکاری و پابەندبوون بێ بە ئەوەی کە واقعەکە فەرزی کردووە لەسەرت؟ ئەوەی واقعەکە فەرزی کردووە لەسەرت، تۆ ئەبێ ئەو واقعە بگۆڕی. تۆ گەر ئیستیجابەت بۆ واقعەکە هەیە، هەتا قیامەت نایگۆڕی، هەر ئەو تۆ ئەگۆڕێ. ئەوەش سەبەبێکی سەرەکییە کە ئیسلامیەکان بە شێوەیەکی گشتی متمانەی خەڵکەکەیان لەدەست داوە، چونکە ئەزانن خەڵکەکە ڕووی لەمان کرد بۆی دینەکە تەطبیقە، ئێمان دینەکەیان بردەوە بۆ لای لادینیەکان، لەبەرئەوە حەتمەن خەڵک بە قسەیان ناکاتەوە و ئەوەش ئەبێ بە سەبەبێک بۆ ئەوەی کە ئەو تەفرەقەیە دروست ببێ. بەم شێوەیە ئەگەینە نەتیجە. ئەمما ئێمە چاوەڕێ ئەوە بکەین لەسەر کورسی پەرلەمان متفق بین، پەرلەمانەکە خۆی معەتەلە، پەکخراوە، پەرلەمانەکە خۆی لە ئێوە بەقوەتر، هەرسێکتان پێکەوە بەقوەتر لە ئێوە گۆڕان بوو، 25 کورسی هێنا ئیلغا کرایە. لەبەر ئێوە وانەزان ئەگەر 40 کورسیتان هێنا ئەڵێن فەرموو کاکە تەشریعاتێک دابنن و قانونی ئیسلامی بێننە پێش. ئەمە خەیاڵ پڵاوە. ئەمە لە وڵاتی مەرکەزییا ڕوونادا، لە جەزائیر و لە ئەو وڵاتانەیا ڕوونادا، لە کوەیت و لە مالیزیا ڕوونادا، لە لای ئێوە چۆن ڕوودا وڵاتێکی میلیشیایی؟ کەوابوو وەرنەوە برایانی عەزیزی من، ئەهلی مزگەوت، داعیە مسوڵمانەکان، قیادە مسوڵمانەکان، وەرن لەسەر ئەوە متفق بن بزانین ئوسولی دینەکە چییە، لەسەر ئوسولی دینەکە متفق بن. ئێمە خزمەتکارتانە بین لەم مەسەلەیە، بەڵام لە مەسەلەی ڕێکەوتنی دنیایە ئێمە جارێ ئیشمان بە دنیا نییە.